ناسەنین مەحمود سەعیدم، وەڵایی ئەوە 19 ساڵە، 19 ساڵە، 18 ساڵە لە کۆمپانیا ئیشەکەم، یعنی تەمەنم 32 ساڵ بۆ تا ئیستە تر وازم نەهێناوە بە هیچ شێوەیە، هەر مستەمر بەردەوام بووم لەسەر ئیشی خۆم. وەڵایی ئەمە سێ مانگە، دەوری سێ ڕۆژی ناتەوە بۆ سێ مانگ، سێ مانگ مووچەمان وەرنەگرتووە. ئێمە بۆیە گردووینەتەوە لێرە و بۆیە ئەمیشەکەین، یعنی بۆ بژێوی ژیانمان ئەمیشەکەین. یانی ئەوەیش ئێمە پێی ڕازین ئەم پارە ئەنە کەس بەم پارە ڕازی نییە، ئەم پارە یعنی بژێوی ژیانی ئێمە دابین ناکا، بەس ناعیلاجین. بۆیە ئەم ئیشەکەین. ئەگەر لە کاتی خۆیان مانگانە بماندەنێ معاشەکە هەر باشە، یعنی تووشی قەرز ناوین. ئیسە گشتمان هەموومان هەرچیش وەرگرین ئەیبەین بۆ دوکان، ئەیەینەوە بە قەرزە. یعنی هیچ کەسێ ئەم پارە کارمەندی وایە ڕەسمیە، ئیسە بۆ نمونە معاشەکەی نییە، معاشەکەی بەقەی ئێمە معاشەکەمان بەقەی ئەو ڕۆژە دەوامەکە، معاشەکەی بەقەی معاشی سێ نەفەرمانەوی، یعنی دەوامەکەشی بە جوانی ناکا. ئێمە نە جومعەمان هەیە، نە شەمەمان هەیە، نە هیچمان هەیە، یعنی 24 سەعاتە بەردەوامین لەسەر ئیشی خۆمان. بۆیە هاتوینەتە ئەم خەستخانانە و ئاوا دانیشتوین ئیشەکەین، لەبەرەوەی یعنی ژیانێکی خۆش بۆی نەسەر، یعنی ماڵ و مناڵمان محتاج نەوێ، یعنی داوا نەڕۆین دوو لە ڕووی تۆ تووشی لە خەڵکی دوو لە ڕووی تۆ پاڕینەوە، داوای دەست بنێن بە ڕوومانە بڵێن بڕۆن ئەوە بکەن و ئەمە بکەن. ئیتر ئێمە بۆ هاتوینەتە ئەم خەستخانانە و ئیشەکەین و داوای بژێوی ژیانی خۆمانەکەین، یعنی داوای هیچ شتێ ناکەین. هیچ کەسێ بەدەممان و ناتۆ تا ئیسا هەموو ساڵێ ئەمەمان پێەکەن، بەخوا هەموو ساڵێ خۆپیشاندانەکەین، ئێمە هەموو ساڵێ لە کەناڵەکان قسەکەین، یعنی داواکەین لەم کەناڵانە ئەم قسەمانە بگەیەن و ئەم معاشەمان بۆ جێوەجێکەن. ئەوە.